پشکی هەرێم لە پرۆژیاسی بودجی عراق یا تۆن و 600 میلیردیننارە وەزیری سامنە سرشتەکانی هەرێمی کوردستانانیش ڕاگەیان ڕێکەوتن لەگەڵ بەغدا چارەسەری قیرانی دارایی هەرێم نکات پرۆژەیە سیبجێ عێرااد بۆ ساڵی ١دا گێشۆتە پەرلەمانی عراق و خدنەوەی یەکمی بۆکراوە پێشبینی دەکرێت تا مانگێکی دیکە پرۆژەکە پسەند بکرێت لە پرۆژ یاسەکەدا پشکی هەرێمی کوردوسستان بۆ ساڵی 1970. 11 تریونن و 600 میلیاردار خەمنراوە لە بەرامبەردا دەبێت هەرمی کوردوسستان ڕۆژانە پێ500هزار بەرمیل نوت ڕاددەستی عراق بکات لای خۆشیەوە ئاشتتی هەورامی وەزیری سامنە سرشتەکانی هەرێمی کوردستان لە کۆنفرانی دیداری میری ڕایگانان ڕێکەوتن لەگەڵ بەغد چارەسری کشەکانی قەیانی دارای هەرم ناکات وەزیری سامنە سرشتەکان ئاماژەی بۆ کرد ئەگەر نرخی 1 بمیل نود بەرزبێت تۆ بۆ دلاریش. پیرانی درای هرم چار سر نکاتو که شکل لو قلتر مداهاتی نود چار سر بکرید نود, بو او ك� انشاء الله نود دا بزی سپاس با خواه که دا بزی همون درخست بلام حل اونیه که ایمه دانیشین انشاءالله نود چه تو صد, ملی... صد دولار با خواه صد دولار شو ببی به طالما شو بم مساره بروین او قیرانه هر بردوامه به سهرمی کردوسان لقیرانه که داره سخت وڵاتیان چاوەڕی ئەوەن حکوومەتتی هەرێم چرەسەری قەیرانەکان بکات لە ڕێگەی بستنی ڕێکەوتێکی نوێ لەگەڵ حکوومەتتی عێراق یان چاک سازی ڕاستەخینە لە کتی نوتوو داهاتەکانیدا.